خۆشببختانە جەنابی وەکیل وەزیری ناوخۆ کاکلیواتەوە بانگەشەیەکی بۆ کردین بۆی بین لێرە لە حزوری ئەوە کۆبوونەیەک ئەنجام دەین و لە بابەت بابەتەکان بکۆڵینەوە و بچینە وردبینەوە لە کێشەکە و بەڕێزی دوای وردبوونەوە لە کێشەکە پەیوەندی بە جەناوی سەرۆک کۆماری عێراق کاکتۆر بەرهەم کرد هەروەها برایان و خوشکانمان لە پەرلەمانتارەکان لە ناوەند لە پەرلەمانی عێراقی هەروەها لایەنە باڵا و پەیوەندیدارەکان لە هەرێمی کوردستان بۆ ئەوەی کێشەکانی تێگەیان زۆر بەوردی و ئەوان و بەڕێزانە داوای مەلەفەکەیان کرد بۆ ئەوەی بە دواداچنی تەواوی بۆ بکەن و ئەم کێشەیە لەبەرەوەی چەند هەفتەیەکی خایەنەوە جەنابی کاقوبا تاڵەبانی هەروە وەزارەتی ناوخۆ ئاگاداری تەفاسیلی کێشەکەن و ئەمڕۆ خۆشببختانە هەموو لایەک دەستیان تێکەڵ کرد بۆ ئەوەی ئەو کێشەیە بە کۆتایی بێنن و لە ماوەی چەند ڕۆژی داهاتووە ئەو تەمویلی مای 5 و 6 و 7 و 8 بگەڕێتەوە بۆ هەرێمی کوردستان تاکو و موچەکان دابین کرێ بۆ ئەفسەر و کارمەندانمان